ئێمە وەکو یەکێتی نیشتیمانی لە ڕابردوش دی دێکی نیشتیمانیمانە بۆ پێمان وابێ هەر ڕێکخراوێک هەر حیزبێک لە هەر بەشێکی کوردستان بێ ئێمە دەبێ بە پێی توانای خۆمان هاوکاری بکەین تەنانەت دائیمەن شارەکانی تری پارچەکانی کوردستانمان دەشوبهان بە سلێمانی ئێستا کاتی ئەوەیە لە دوای کۆنگرە ئێمە بە دی دێکی نوێوە پێمان خۆشە پەیوەندی زیاتری ڕۆشنبیریمان هەبێ هی مرۆییمان هەبێ کەلتوریمان هەبێ و بۆ ماندووپاتکردنەوە کە ئیشەڵا ئێمەش سەردانیان دەکەین و یەکێتی نیشتیمانی چۆن لە ڕابردوو هاوکار بووە لە داهاتوشدا بە هەمان نەفەس بووە بە دەبێت هاوکاریەکانمان زیاتریش بە ئیشەڵا هیچبووی پیرۆزبەهیە کۆنگرا یەکێتی نیشتیمانی کوردستان هیچبووی پیرۆزبەهیە ئەرک و بەرپرسیارین هەواڵین لەوێ دەرێ دەست بە کارێکی نو کردنە ئەم هاتوبوون ئەم ینی مەرحەلەیەکی دیروکیدا ژیان دەکەن تێخواستن کو ئەم پەیوەندیە خۆ لەگەڵ هەف هینج بەرێ زێدەتر خۆرتر بکەن ژ بەرکو ئەرکێک و بەرپرسیاریەکی مەیە ژ بووی کو ڕۆژاوای کوردستانی مەرحەلەیەکی نو ژیان دکێ باشووری کوردستانی مەرحەلەیەکی نو ژیان دکێ ئەم بە هەڤڕا یەکێتیەکی یعنی یەک ڕێزیەکی سیاسی نێرینێکی نەتەوی بە هەڤڕا ئاوا بکەن.